ئەی یاخوا بەخێر بێن وەڵا ئاوەدانتان کردەوە. زۆر سوپاس گیان. سەلامەت بی برای من. ئێ ڕەشوان کوێ تو؟ ئەتوو کوی ئەتوو. وەڵاهی. کورە سافی کورە سافی تو کوێ لە برای خۆت نابی بپرسی سافی. ئێ کورە ڕەشوان بە قوڕان لەبەر ئیش و کار و مەشغوڵیەت و دوکان و ئێ چ بکەم دەرم ئەتوش لە ماحەدی دەوام تێ و دەرس تێ و دەرسی دەرێوە و ئێ کورە چ بکەم. برام هەموو شتەک بەلایەکی برایەتی بەلایەکی دیکە چت گۆ ئێ نەفەس. تەبعەن وایە سێبەر گیان ئێمە ئەمە سێیەم جارە بین ئێوە تا ئێستا یەک جاریش نەهاتوون. جەرگم وەڵا ئاگات لێ نیە دەڵێ چی لەبەر مشتەریەکانی خۆ فریای هیچ کوێ ناکەوی. ئەرێ مشتەری ڕۆژەک دو ڕۆژ کورە ئەمە براینە برا ئەتو لە برای خۆت نەپرسی باشە پێم بڵێ لە کێ دەپرسی. ئێ وایە وا ڕەشوان بە قوڕعان بە زەوەر بەخۆت ئاگات لێم زۆر زوو سەفەر دەکەم دەچم ئەشیای دێنم لێرە دەفرۆشمەوە کورە زۆر ماندیمە بە قوڕعان مەشغوڵم مەجال نیە. ژیانەکەم ئەو باسی سەفەری کرد مادام با بۆ سەری ساڵ سەفەرێک بکەین. سەفەر. وەڵایی قسەکەی زۆر زۆر تەواوە. ئێ لۆ نا لۆ نا ئینشاڵڵا با بزانین ڕێک کەوی. سافی واز لە ڕێککەتن و ئەو شتانە بیرە هەنجەتان مەبینەوە لۆ سەری سێبەر ساڵێ گیان. سەفەرەکی تورکیای دەکەین. ئێ وایە وا با بزانین لەگەر سێبەری قسە چ دەکەین ئینشاڵڵا خەبەرت ئێ دەدەمەوە باش سێبەر نا. پێی خۆشە سێبەر گیان بۆ سەری ساڵ با سەفەرێک بکەین. بەس بۆ خوایە من هەستەکەم بەس لە خۆتان دەوەشێتەوە سەفەر کردن و گەڕان و جلی جوان و کوا ئێمە لێمان نایە لەبەر مشتەری. بابە کو لێتان نایێ سەفەرەکی خێزانی ڕێک دەیخین لۆ سەری ساڵێ کاکە تورکیا پێی خۆش نەبوو دەچینە دوبەی دوبە پێی خۆش نەبوو دەچینە مالیزیای. وەڵا ئینشاڵا باشە خەبەرت دەدەمەوە با ئەمە حسابەکی خۆمان بکەم. هەر خەبەر نەبی ها. نا نا دەچین ئینشاڵا گەر وابی. عافیەتتان بێ. دەست خۆش بێ گیان. شیکیانتان بێ. اللە سێبەر گیان چەند خۆشت چاک کردیە. سێبەر گیان دەستاویشی خۆشە. کورە ڕەشوان خۆ بەوەی نیە و قاوە هەر کەسەک لێ نیە زۆر خۆشە و لە ئوردنی نایتم هەر زۆر ڕاقیە زۆر. ڕاست دەکا ئۆردۆن هەر وایە هەموو شتێکی تایبەتە. ئەرێ سێبەر گیان ئەوە وتت دەم و چاوم بەچی وای لێ هاتووە؟ جەرگم نەتزانیبوو سێ چوار ساڵە پشیلەیەکم کڕیوە ئێ. بەڵام ئەوەندە وەحشیە خۆ بۆم ڕام نابێ. ئەی کوا کوا پشیلە نابینم لێرە من زۆرم حەز لە پشیلەیە. کوڕە من ئەزانم تۆ زۆر نازداری بەڵام ئەو دراوسێیانەمان هاتن بردیان پێش تۆ. خۆزگە لێرە بوو تخوا پشیلەم بۆ بکڕە. لۆ دەکڕم گیانەکەم. نا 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 نەکەی پشیلە نەکڕی ئەها ئەو جوانیەی وا بە تەجمیل دروستت کردووە هەموو ڕۆژێک لە دکتۆری هەمووی تێکەچێت. لۆ کە دەڵێی پشیلەکت لۆ دەکڕم. ئا حەزم لێیەتی ئیشەڵا. سێبەر هەستە میوەی بینە میوە. وەرە براژن نا نا دانیشە. خۆت ئەزیەت مەیە. نا نا با میوەی بینی گندۆرە شتم کڕیە. براژن دانیشە خۆت ئەزیەت مەدە. نا نا بەسەر چاو بۆتان دێنم. ئێ. هەندەک نەرم بە نەرم هەمووکی جاران مایە تۆ زانی. کورە عەیبم نیە نا ڕەشوان ئەرێ ئەوێ ڕۆژێ چومە سەر قەبری دایە بابەی کاکە ئەو سەر قەبرە هەموو تێلبەندیان کردیە ئەو دارانە هەموو شک بووە ئەدی کا ئەو حەڕەسەمان دانابوو ئاویان بدا. ڕۆیی بەجێی نەهێشت بەخۆشمەوە چەند جارە بەتەمامە بڕۆم بەڵام پێم ناکرێ بڕۆم ئەو جارە پێکەوە دەڕۆین. کاکە ئەگەر وابی دەچم تەواو نیە؟ ئەی تەواو ئەوانەش لەگەڵمان بێن باشتر خاوێنی دەکەنەوە. ئەرێ وەڵا زیرەکترن نەکەو ئیشمان دەبتەوە. بەڵام برام سافی یەک شتێک هەیە. چی باشە؟ تەمەشا خێزانت دەکەم مرتاح نیە. ئا ئەوە داکیان دەک نەساغە. مێردەکەت لەگەڵ ئافرەتێکی تردا پەیوەندی هەیە. ڕەشوان جان حەز ناکەم تەداخولی ئەم مەوزوعانە بکەی ئەتوو. ئەی برای منە دێ ئەوە خێزانی من نیە ئیش دەکا. برام خێزانی تو خێزانی تۆ خێزانی منش خێزانی منە ئەمن قبور ناکەم ژنەکەم بچتە دەرێ و پارەی بینتەوە مالێ. برام ئەوها فکر مەکەوە. ئەتوو سافی و عەوافی دۆرگرتی ئەمن ئەوهام قبور نیە. کورە برام سافی عەوافی چیە دە لێگەڕێ با ئیش بکا ئەدی ئەوە نیە خێزانی خۆم لە دەرێ ئیش دەکا ئەتوو مرتاح نی لە دەرێ؟ هەر ئاگای لێت نیە نەفەس مرتاحی چ؟ نەفەس. با بابا مورتاحم. مورتاح نی لەگەڵ ئیش کردنێ؟ بابا مورتاحم. وا. لۆ قسەی دەکەی برای من. کورە برام ئەنگۆ ژیانی خۆتانە من ژیانی خۆمان تەداخولی ئەو شتانە مەکەوە ڕەشوان. عافیەتان بێ. نەفەس گیان ئەوە چییە؟ گیانەکەم. هەستەکەم قاوەکەت بە دڵ نەبوو. نا دەستەکانت خۆش بێت زۆر تامی خۆش بوو هەناسەکەم هەرچی بە دەستی تۆ بێ خۆشە. نۆشی گیانتان بێ. ئێستا قاشێک میوەتان بۆ هێنم ئەبێ بیخۆن. تەلەفۆنێکی تایبەتم لەگەڵ ئێستا دەگەڕێمەوە باشە؟ نەفەس گیان ئەڵێی شەرمەکەیە بۆ قاشێک میوە دەنکێک میوە ناخۆی؟ ناوەڵا دەستت خۆش بێت دڵەکەم پێم ناخورێت. بۆ پێی ناخورێت؟ ئەمن دەزانم ئەوە لەبەرئەوەی. بەخۆی حەزی لەو ئیشەی نیە ڕەشوان بە زۆری دەینێرتە ئیشێ کاکە. شتی وا نیە وەڵا من هەچی سەیری ئەکەم ماشەڵای لێ بێ شۆخ و شەنگی لێ دەبارێ و ڕۆژ بە ڕۆژ جوان دەبێتەوە و گەش دەبێتەوە خۆ وەکو من براژن سجن نەکراوە. براژن تخوا ئەتوو مورتاحی لەو ئیشەی؟ الحمدللە زۆر کورە ئیشێکی خۆ زۆر خۆشە. وەڵاهی وەنیە ئەتوو بەو تاقی تەنێ لەناو ئەو هەموو پیاوەی وەڵاهی ئێستاش نازانم ڕەشوان کو قبور دەکا کورە ئەو پارەم هەر نەویست ژن بهینتەوە. بەسە بەس هەر تۆ هیچت پێ قەبوڵ ناکرێ وەڵا هەموو کەسێک دە ئاساییە بەلایەوە ژنەکەی لە دەرەوە ئیش بکات وەنیە گوڵی من؟ کارەتا بەسە. نەفەس شتێکت پێویستە؟ نا گیانەکەم ئەچم بۆ توالێت. بەس هەست دەکەم بە قسەکانی ئەم تێکچووی بۆیە ئەچیتە دەرەوە. نا نا باشم. بەخوا هەست دەکەم بەو قسانەی تۆ ناڕەحەت بوو. ئەها دیتت باسی وانەت دەکرد دەتگۆ عیلەکی بەختەوەرن و دیتت کەسیان تەواو نینە. نازانم وەڵا سەیرە ئەو ڕواوەن. باشە گیان باشە خواحافیز خوا لەگەڵت. ئەوە چیەکەی؟ جانەکەم لەگەڵ برادەرت چ قسەم دەکرد؟ ئێ بۆ کە هاتم یەکسەر داتخستەوە؟ ئێستا پێم بڵێ تۆ لۆ هەستای؟ هیچ. سەیرکە سەیرکە موشکیلەت بۆ ئەوانیش دروست کرد. ئەوەت نەدەویست دەبا درت نەفەس داکردی. بەس پێم بزانم چ بووە نەفەس. چ بووە ئەوە چ بووە؟ دانیشنەوە چی بووە؟ نەفەس. داوای لێبوردن ئەکەم ئەبێ بڕۆین خوشکەکەم زۆر نەخۆشە. کامە خوشکت نەخۆشە؟ با بڕۆین لێی دوای گەڕێ لێی پێتەڵێم. گەڕێ لێی گەڕێ وەڵا خوشکی نەخۆش نییە ڕەشوا شێتی کرد و تێکی دا. کورە وەڵڵاهی چم نەگۆتێ چم گۆتیە ئەمن. بڕۆ با بڕۆین. تۆ چێوە فێری تۆ چێوە ئەمە فێری. شەگەرتانێ ڕاوەستە. نا نا دوایی پێتان ئەڵێم. پێتان ئەڵێم. ڕەشوا ڕاوەستە چ بووە؟ نەفەس خان. دوای پێتان ئەڵێم. براژن ئێ لە کام خەستەخانەیە ئەمەش دێن؟ دەستتان خۆش بێ. لای تۆیە تمشاکە بەینی ئەوانیشی شێوان تۆ فێری سەرم دڵ بگری. ئەرێ دە لێیان گەڕێ. ڕۆژ لێ بڕۆ ڕۆژ لێ. لێیان گەڕێم تۆ فێری فێر.